چیت بۆ بنووسم من بە قەڵەمی شیعری چەرخی حەسانی تەنها دێرێک، پەیڤێک، کۆپلەیەک ئەم تێکستەم بکەم بە دیاری بە ئومێدی توێشووی پڕ عیرفانی نەسیمی مێزەری سپی مامۆستا سولێمانی لە خاڵی هاوبەشی برای ئیمانی کەمتەرخەمم خامەم کۆڵ بێت لە مەدح و سەنای مامۆستای بە مەوقیفی چەمکی ژیانی کۆمەڵایەتی و ڕامیاری بە ئومێدی ئەوەی خوای میهرەبان بەم چەند وشەم کردبێ ڕازی مامۆستا گیان کۆچت پڕخێر مەنزڵت ئاوەدانی ئەی دەنگی جوامێری و دلێر ئارام بنوو ئەی وەجاخ ڕۆشنی ڕۆشنی کاروانی ڕابوونی ئیسلامی شێر گۆڕت پر نور ڕۆحت ئاسوودە مەنزڵت دوور بە ئومێدی دیداری ڕۆح لە ڕۆژی مەحشەر لە ڕۆژی مەحشەر لەگەڵ پێغەمبەران و ساڵحان و ڕاستگۆیان و شەهیدان ببین سرور خوات لەگەڵ ئەی نەسیمی مێزەری گەلێکی مەزڵوم و دلێر ئەی نەوەی جابانی کوردی و سەڵاحەدینی جوامێر.